ئێمە وەکو بەشی ژنانی سەنتەری ڕووناکبیری و کۆمەڵایەتی جاف، بەشەکەمان هەمیشە ئامادە بووین لە خزمەتی ژنانا بووین لە چارەسەری کێشەکانیان، سەردانی کردنی ئەو ژنانەی کە لە زیندانەکانان. خۆم و هاوکارەکانم خاتوو سەیران و خاتوو سۆنیا زۆر جار ئێمە سەردانی ئەو زیندانیە ژنانەمان کردووە، ئەوانەی کە ڕاگیراون و ئەوانەشی کە مەحکومن، حوکم دراون. بەڕاستی کە چووینەتە ئەوێ شتێکی وامان نەبینیوە کە بارودۆخیان خراپ بێ. زۆر شتیان، ئەمانەی کە کاتین و ڕاگیراون، ئەمانە هەر کاتین، ڕەنگە هەتا حوکمەدرێن یا هەتا بەرەبن، ئەمە ڕەنگە شتێک بێ کە هەروا زۆر یەعنی هینی پێ نەدرێت. بەڵام لەوێش بگرە هەر گرنگی زۆریان پێدرابوو، ژووری باشیان هەبوو، خزمەتگوزاری باشیان هەبوو، مەحکومەکانیش چووین سەردانمان کردن ئێمە وەکو بەشەکە، هەتا تیپی مۆسیقامان برد لە بەشەکەوە، هەر بەشی خۆمان بەشێکمان هەبوو کە هونەری بوو، ئاری برام سەرپەرشتیە کرد، تیپی مۆسیقامان برد بۆ ئەوەی ئەوان لەو چوارچێوەی زیندانیان ڕەنگە کۆمەڵێ بار و دۆخی خۆیان هەیە، موعاناتیان هەیە، کێشەیان هەیە لە چوارچێوەی زیندانیشا، ئەمە خۆی بۆ خۆی ڕەنگە کێشە دەروونییەکانیان بۆ زیاتر بکا. مۆسیقامان بۆ لێیان دوای ئەوەی کە یەک یەک چاومان بە هەموو زیندانییە ژنەکان کەوت، دواتر دوای تەواو بوونی ئەوەی کە مقابەلە و چاوپێکەوتنمان لەگەڵ کردن و بزانین پێویستیەکانیان چیە، کێشەکانیان چیە، دوای ئەمە ئەو مۆسیقامان بۆ لێیان زۆر زۆر پێیان خۆش بوو. ژنەکانیش یەک بە یەک ئێمە چاوپێکەوتنمان لەگەڵ کردن، هەر یەکەو باسی کێشەی خۆی کرد، ئیتر زۆرینەیان پارێزەری خۆیان هەبوو بۆ کێشەکانیان، هەندێکیشیان نایان و پێمان خۆشە ئێوەش هاوکارمان بن. تەسەورەکەی من ئەگەر بڵێم کێشەیان نەبوو درۆ ناکەم، چونکە هەر یەکێک ئیسە لەو ژنانە هەبوو دەستڕەنگین بوو، شوێنی تایبەتیان بۆ دروست کردبوون، هەبوو خەیات بوو، لەوێ ژوورێکی تایبەتیان بۆ دانابوو، ئەو جلوبەرگیە دووری و ئەینارد لە دەرەوە بۆ ئەوەی بۆیان ساغ کەنەوە لە بازاڕا. هەبوو دەستی شیرینی دروست کردن و ئەو شتانەیان هەبوو، تەسەورەکەی ئەویش بە هەمان شێوە ژووری تایبەتی هەبوو، شیرینی و ئەو شتانەی کە ئەیتوانی دروستی بکا ئەیان ناردە دەرەوە و دواتر ئەو ئەوەی کە دەستیەکەوت بە دەستمایەکەی بۆ گیرفانی خۆی بوو. دواتریش هەندێ هەبوو دەست ڕەنگین بوو لە کۆمەڵێ شتی ترا، هەر یەکە تایبەتمەندی خۆی هەبوو، ژووری خۆی هەبوو. تەسەورەکەی لەوێ نانیان ئەکرد، نان و بڵێین کولێرە و ئەوانە، نانی تیری، هاوکارەکانم شایەتین بۆ ئەیەن کە ئەمانە ئەوانیش ئەنێرانە دەرەوە بۆ فرۆشتن. ئەمە زیاتر سەرقاڵی کردبوون، ڕۆژەکەیان لێ ئەڕۆشت، چونکە سەرقاڵ بووبوون بە ئیشەکانەوە. بەڵام ئەوەی کە هەیانبوو تەنها موعاناتەکانی خۆیان بوو کە کێشەکانیان ڕەنگە لە مەحکەمە یەکلایی نەئەبووەوە، موماتەڵەی پێ ئەکرا لە مەحکەمەیا، ڕەنگە ئەگینا لە ناو زیندانا من هیچ کێشەیەکی ئەوتۆم نەبینی کە ئەمان گرفتار بن هەتا ئێمە لە بە تەنها خۆیانمان بینی لە ڕووی کارمەندەکانەوە، لە ڕووی بەڕێوەبەرەوە، لە ڕووی ئەوانەی کە لەگەڵیانا هەڵسوکەوتەکەن، هیچ گلەیی و گازندەیەکیان نەبوو، چونکە من ئەبێ ئەوە باس کەم کە بینیومە، ناتوانم شتی تر یا ئیزافەی کەم یان ئەوە شتێک بکەم، بۆیە لەو ڕوانەوە هیچ کێشەیەکیان نەبوو. لە ڕووی یاسایەوە من ناڵێم ناو زیندانەکە زۆر یەعنی ئەوە نەبوو بڵێین وەڵایی گلەییان هیچیان گلەییان نەبوو، هەموویشیان مورتاح بوون لەو شوێنەیە. ئەیان و زۆر زۆر شوێنەکەمان باشە بەڵام هەبوو ناڵێم یا لە دەرەوەی دادگا یان ئەیان ویست پیان وترا بوو کە ئەبێ ئێوە لە دەرەوە سڵح بکەن هەبوو بڵین ژنی لێبوو بڵین کەسێکی کوشت بوو هاوسەرەکەی کوشت بوو یان خۆشەویستەکەی خۆی کوشت بوو یان لەم بابەتانەی لێبوو ئەبوایە لە دەرەوە پێیان وترابوو سوڵح بکەن باشترە، ڕەنگە کێشەکەتان زووتر چارەسەر بێ. ئەم کێشانە ئیتر بە ئێمەیانە و چونکە ئێمە لێرە هەندێ ڕێکەوتنەکەین یا سوڵحەکەین نەک سوڵحێک کە نایاسایی بێ یا خوا نەخواست سوڵحێ لە بری سوڵحەکە ژنێک باجی ئەو قەزیەیە با نەخێر سوڵحەکان بکرایە باشتر بوو لە مەحکەمەیشا زۆر ئەوە نییە حساب بۆ ئەو سوڵحانە ئەکرێ کە لە دەرەوە ئەکرێ دواتر دادگا ئەتوانێ بڕیار لە لەو مادەیە با یا بڕیار لەوە با کە ئەمە چی ئەخوازێ و کێشەکەی چی ئەخوازێ لەبەرەوە ئەم ئەم کێشانیان هەبوو خۆتەزانی لەو فترەیش کە ئێمە چوین لە مەحکەمەیە مەحکەمەکان وابزانم نازانم نەخۆشی و نەخۆشی کۆرۆنا بوو شتێکی وا لە ئارایا بوو زۆر مەحکەمەکان ئەوە نییە دانیشتنیان نەکرد هەفتەی دوو ڕۆژ بوو یاسی ڕۆژ بوو بۆیە کێشەکانیان زیاتر مواتەڵی پێ ئەکرا ئەوانیش تەنها لەوە بێزار بوون کە ئەن کێشەکانمان بکەوێ بە بارێکە یان ئەوە تا حکومەکانمان بزانین تا چەنە هەبوو حکمی ئەدامی هەبوو بە ئێمەی وت یان ئێمە بەشک و وامان بۆ بکەن کارئاسیانیمان بۆ بکەن کە حکومی ئەدامەکەمان بۆ بێ بە موئەبەد یا کەمتر بکرێتەوە بەڵام ڕەنگە ئەوەیش شایانی ئەوە بێ کە ئەوەی بۆ کرابێت من چونکە هەبوو ژنێکی لێ بوو مناڵێکی زۆر بچووکی کوشتبوو بەڕاستی ئەمە تاوانێکی گەورەیە ڕاستە ئێمە هەمومان ژنین و داکۆکی لە مافەکانی ژنانەکەین داکۆکی لەواکەین کە ژنان هەموو مافە یاسایی و کۆمەڵایەتیەکانیان بۆ دەستەبەر بێ بەڵام لە ڕوویەکیشەوە ئەتوانین بڵین ئێمە ناتوانین بڵین کە ژنێ تاوانێک ئەکات تۆ بڵێ وەڵاهی ئەمە من داکۆکی لێ ئەەکەم بۆیە جۆرەها هەبوو خیانە زەوجی بوو هەیە ناڵم هاوسەری خۆی کوشتبوو هەبوو خۆشەویستەکەی خۆی کوشتبوو لەسەر ئەوەی کە نەهاتوتە داوای یا درۆی لەگەڵ کردووە یان خیانەتی لێ کردووە ئەمانە زۆر بوون لە کێشەکان بە کولی قسەکانم یعنی مەجموعی قسەکانم ئەو بوو لە ناو زیندانا کێشەیەکی هیچ کێشەیەکیان نەبوو ڕازی بوون لە هەمووی بەڵام ئەوە بوو معاناتیان ئەوە بوو کە کێشەکانیان زوو چارەسەر نابێ لە دەرەوە لە دادگا کێشەی ئەوەیان هەبوو بەڵێ هەتا لە ڕاگیراوەکانە مناڵ یەک دوو مناڵم بینی لەوێ وتمەمانە چین وتی جارێ لامانن لە ڕاگیراوەکانە شتا حکوم نەدرام وتی دواتر کە ڕەنگە حکوم بدرین مناڵەکانمان لەلا نەمێنێ بەڵام لەوێش هەبوو مناڵی بەجێ هێشت بوو هەبوو بەڵام توانی لە مواجەکانە من لێم پرسین مناڵەکانتان وتی لە مواجەکانە مناڵەکانمان بۆ ئەهێنن سەردانمانەکەن فترەیەکی زەمەنی بڵین ئەو تا مواجە تەواو بێ مناڵەکانمان لامانەمێننەوە بەڵام ئیتر مناڵیش ناکرێت تۆ لە زیندانێکە قەی ناکە دایکی تاوانێکی کردو تۆ مناڵێ بێنی بیکەی بە مزەحی لەو نێوەندەیە ڕەنگە کارێکی باش نەبێت بۆیە خێزانی وا هەبوو هەتا مناڵەکەیشی نەئەهێنا ئیسا ئەیانوت ڕەنگە ئەگەر دایکی بەو شێوازە ببینێ ئەمە لە زهن و لە مێشکیا ئەمێنێتەوە کە دایکی تاوانێکی کردووە یان چی درۆی سپیان بۆ کردبوو کە دایکی سەفەری کردووە یا ئەوەیان لێرە نییە بۆیە هەندێک لە خێزانەکان پیان خۆش نەبوو مناڵەکان بێنن لەوێ دایکیان بەو شێوازە ببینن هەر لە ماڵەوە دایانەنان و دواتریش بە مناڵەکەیان وا تێ ئەگەیان کە دایکیان سەفەری کردو ئیشەڵا ئەگەڕێتەوە بۆ لایان. لەوێ هە باسی ئەوەشمان کرد لەگەڵیانا ئایا کێ پارێزەری نییە کامتان وتیان ئێمە زۆرینەمان پارێزەرمان هەیە هەبوو خۆی پارێزەری گرتبوو وەزعی مادی باش بوو پارێزەری گرتبوو لە دەرەوە بەڵام هەیش بوو وەزعی مادی باش نەبوو هەر لەوێ لە زیندان لە پارێزەری تایبەتی خۆیانیان بۆ دابین کردبوو و ئەگەر ئەوانیشی کە مەحکوم بوون کە حکومەکانیان تەواوە کرد پرسیارم لێکردن ئایا کە حکومەکانتان تەواوەکەن چۆنە چیتان بەسەریە وتی ئێمە کە حکومەکانمان تەواوەکەین هەر لە ڕێی پارێزەرەکەوە دواتر کۆتایی بە حکومەکەیەت و ئیجرائاتی یاسایی ئەکرێ و دواتر لە زیندان یەنە دەرەوە. بەڵێ توێژەری کۆمەڵایەتیان هەبوو بۆ ئەوەی ئەوە نیە ئەو بەرچاوڕوونیان باتێ کە زیندان ئەو زیندانە بێ بە دەرسێک بێ بە وانەیەک بۆی کە چووە دەرەوە ئەم کەسە کە چووە دەرەوەی زیندان وا بکا ئەوانەی تریش فێر بکا کە زیندان ئێمە لە تاوانەکان دوور کەوینەوە بۆ ئەوەی ئەم شوێنە نەبێ بە نسیبمان بۆیە توێژەری کۆمەڵایەتی باشیان هەبوو توێژەرەکانیش تا ڕادەیەک جیاکاریان کردبوو هەندێک کێشە هەبوو ڕەنگە توێژەری تایبەتی خۆی هەبوو بێ بۆیان دابین کردبوو لەبەرەوە ڕازی بوون لە توێژەرەکانیش چونکە هەموو شوێنێ بێ توێژەری کۆمەڵایەتیە بێ و پێشیان ڕاگەیاندبوون ئەگەر کێشەیەکتان هەبوو شتێکتان هەبوو مەیگەیەننە دەرەوە ئێمە ئەوە توێژەری کۆمەڵایەتین و ئەتوانین کێشەکانتان بۆ چارەسەر کەین لە هەر ڕوویەک لە ڕووەکانەوە بێ بەوەش زۆر زۆر ئاسوودە بوون بۆ کە توێژەریان هەیە و گوێیان بۆ ئەگیرێ و لێیان ئەپرسنەوە. ئەو ژنانەی کە لەوێ بوون ئەو ژنە دەستڕەنگینەکان بە هەموو جۆرەکانی دەستڕەنگینیەوە. موختەس لیژنەیەکیان بۆ دانابوون، ئەو لیژنانە ئەیانتوانی کە ئەو شتانەی کە ئەوان لەوێ دروستیەکەن لە ڕێی ئەو لیژنەیەوە ئەنێرایە دەرەوە بۆ بازاڕکردن بۆ ئەوەی شتەکانیان بۆ ساخ بکرێتەوە لە بازاڕا. ئیتر ئەو لیژنەیەش دیارە خۆتە زانین لیژنە لە سێ کەسەوە تا پێنج کەسە دەستمایە و بە پارە بۆیان ئەهێنرایەوە. لەوێش هەندێ هەندێ لە ژنەکان خۆیان دەورەیان ئەکردەوە، بەڕاستی ژنە زیندانییەکان دەورەیان کردبۆوە بۆ هەندێ لە ژنەکانی تر خولی خەیاتیان کردبۆوە، ئەو ئەو خولەیان کردبۆوە کە دەست ڕەنگینن یان هەندێ خولی تریان کردبۆوە، بۆیە یەعنی شتێکی زۆر باش بوو لەویا بینیم. یا هەندێ ژن هەبوو لەوێ مەکینەیان بۆ دابین کردبوون، مەکینەی خەیاتی لەوێ ئەو ژنە ئەو جلانەی کە لەوێ ئەیدووری ئەیناردە دەرەوە و هەتا سەیری جلەکانمان کرد کە ئەو جلانە دووریویانە بەڕاستی شتێکی جوان بوو سەرنجڕاکێش بوو بەلای منەوە خۆیان ئەیانوت ئێمە ئەمە وای کردووە کە ئێمە لێرە کاتەکانمان زوو لێ ئەڕوا ئەوەندەیش مێشکمان بەلای کێشەکەمانا ناڕوا و بیر هەر بیر لە کێشەکە کەینەوە لایەنە دەروونیەکەمان ئەوەندەی تر ماندوومان بکا. ئەو فەترە زەمەنیەی کە سەرقاڵە بوون بە بەو شتانەی کە دەست ڕەنگینی بوو، نان بوو، خەیاتی بوو، هەرچیە بوو، دوورە کەوتنەوە لە کێشە و معاناتەکان. بەڕاستی فکرەیەکی جوان بوو لەوێ، هەر یەکەی ژووری تایبەتی خۆی هەبوو. بەڕاستی من دەستخۆشیم لە بەڕێوەبەر و کارمەندەکان کرد کە بیریان لەوە کردۆتەوە ئەم زیندانیانە لەوێ ئەمەیان بۆ فەراهەم بێنن بۆی کاتەکانی خۆیانیان بەسەر بەرن. ڕێکخراوەکانی ژنان بەڕاستی کۆڕ و سیمینارمان کردووە لەسەر ئەو بابەتانە چونکە ئێمە چوین بە واقعی شتەکانمان نەبینی هەندێک ژن هەبوو ئەیوت من یەمە دەرەوە ئەو کەسەی جاران نیم ڕەنگە بە چاوێکی کەم سەیرم بکرێ لە ڕێی کۆڕ و سیمینار و وۆرکشۆپەوە ئێمە توانیومانە یعنی هەر بۆ هەر ژنان باجی کۆمەڵە کێشە و معانات و ئەوە بن ئەی خۆ پیاوانیش دیسانەوە ئەی بۆچی ئەوانیش تاوانەکەن ئەوانیش بە هەڵەیە ئەچن کەواتە لە هەردوو ڕەگەز هەردووکیان موعەڕەزن بۆ هەڵە، ناکرێت کە کەسێک هەڵەیەکی کرد زەڕبی سفر بکرێت، ئەبێ بهێنرێتەوە ناو کۆمەڵگا و دروستی کەیتەوە دووبارە، چونکە ئەو کەسە ڕەنگە فەترەیەکی زەمەنی هەیە پانزە ساڵ حوکمە دە ساڵە سێ ساڵە ئەو فەترە زەمەنیە وای لێ هاتووە بۆ بە کەسێک دەروون دەروونیەن دەروونی تێکچووە ئەبێ ئێمە دیسانەوە بیهێنینەوە سەر ڕێچکەی جارانی خۆی و تێیگەیەنین کە هەموومان ڕەنگە موعەڕەز بین بۆ هەڵەیەک و لە دیسانەوە ئێمە لە کەناڵە تەلەفزیۆنەکانەوە پێمان ڕاگەیاندوون کە بابەت هەبێ لەسەر ئەمانە کە ئەو ژنانەیە کە شتێکەکەن کێشەیەکیان هەیە تاوانێکەکەن کە یەنە دەرەوە با بەو چاوە سەیر نەکرێن با جێگایان بێتەوە لە ناو کۆمەڵگا با شوێنیان هەبێ بۆ شوێنی کارکردن نەوەک جیاوازی بکرێ بڵێن وەڵای ئەمە زیندان بووە و ئیتر نابێ ئەمە کارێکی بدرێتێ ئەمە پێشینەیەکی خراپی هەیە و ئەمانە چونکە وەکو وتم هەموومان جاری وا هەیە ئەو شوێنە ئەبێ بەوەی بەوانەیەک بۆ تۆ کە یەیتە دەرەوە سەیرەکەی کەسێکی لە پێشووتر باشتری بۆیە بێ نابێ بەو چاوە سەیر بکرێن ئێمە ئێستەیش بۆ نموونە هەر بەردەوامین لەسەرەوەی کۆڕ و سیمینار بکەین لەسەر ئەو بابەتانە و وا بکەین ئەو ژنانە مافیان نەخورێ ئەو ژنانە کە هاتنە دەرەوە ئیتر دیسانەوە لە زیندانێکەوە نەهێنرێنەوە بخرێنەوە زیندانێکی تر کە چوارچێوەی ماڵەوە کۆمەڵێ سانسۆریان بۆ دروست بکرێ ئیتر نابێت تۆ بچیتە دەرەوە هەموو ژیانی ببێ بە نابێ یا عەلامەتی ئیستفهام نەخێر ئەبێ ئێمە هوشیاری کۆمەڵایەتی و یاسایی بڵاو بکەینەوە لە ناو تاک بە تاکی کۆمەڵگەی خۆمانە وا بکەین ئێمەیش لێرە و لەوێ هەموومان لەسەر ئاستی تاک، لەسەر ئاستی ڕێکخراوەیی، لەسەر ئاستی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی ئەبێ زۆر جەخت لەم بابەتە بکرێتەوە و کاری لەسەر بکرێ بۆ ئەوەی ئەو کێشانە بەلاڕێدا نەبرێ و وا بکرێ ئەو ژنانەیش بێنەوە ناو کۆمەڵگا و نەبن بە کەسێکی نامۆی کۆمەڵگا. ئەتوانم بڵێم ئەم پرسیارە دووفاقییە، ئەکەوێتەوە سەر ئاستی وشیاری خێزانەکان، خۆ دادگا لە ڕێی یاساوە کەفالەتیان لێ وەرەگرێ، تەعەهودیان لێ وەرەگرێ کە ئەم کەسە ژیانی پارێزراو بێت، تەعەهودەکەیش ئەنووسن و ئەڵێن بەڵێ ئێمە ژیانی ئەم کەسە پارێزراوە و هیچ خەمتان نەبێ، یان سوڵحی عەشایەریەکەیشی بۆ کراوە ڕەنگە، بەڵام سەیرەکەی هەندێ لە خێزانەکان ئەمانە ڕەنگە بە جۆرێکی تر بیرەکەنەوە لە جۆرەکان، بەڵام هەندێ لە خێزانەکان ڕەنگە وا بیر نەکەنەوە، بۆیە ئەڵێم دووفاقیە، هەر وا بیر ناکەنەوە، ڕەنگە تەعەهودیشی نەوێت، ڕەنگە وا بیر بکاتەوە کە ئەمە کەسێکی خێزانەکەیەتی و هەڵەیەک بەسەریا تێپەڕیوە، بیهێننەوە ناو خێزانەکەیش و بیهێننەوە لە ناو کۆمەڵگایشا بیر لەوە نەکەنەوە کە ئەم کەسە کۆتایی بە ژیانی بێنێ یان ئەمان کۆتایی بە ژیانی بێنن. بۆیە ئەکەوێتەوە سەر ئاستی ڕۆشنبیری خێزانەکان. پێش ئەوەی هەڵەیە بکەین ئەوە نیە ئەبێ پلانمان هەبێ بۆ ژیان، ئەبێ بیر لەوە بکەینەوە کە ئێمە ڕۆژانە یینە دەرەوە ڕەنگە تووشی جۆرەها کێشە بینەوە، دەروونمان تێکەیە، ڕەنگە ئەوە نیە ئەوانەی کە لەوێ بوون لەسەر ئەو ڕۆشنایە خۆشەویستەکەیەتی، هاوسەرەکەیەتی، کێشەیەکی هەیە، خیانەتی لێکا، ئەبێ پێش ئەوەی بیر لە کوشتن بکەینەوە، ئەبێ بیر لە چارەسەر بکەینەوە. چارەسەر هەیە پێش ئەوەی تۆ کۆتایی بە ژیانی ئەو کەسە بێنی. ئەی بۆ دانانیشی کێشەکەی لەگەڵ چارەسەر کەی؟ من بە ژنێکم وت وتم بۆ هاوسەرەکەت و کوشت کە خیانەتی لێ کردووی؟ چۆن چۆن زەواج هەیە جیابوونەوەش هەیە. من جیابمەوە لە هاوسەرەکەم کە خیانەتی لێ کردووم وتی بیرم لەوە نەکردبووەوە هەر کوشتوشمە یەکسەر پەشیمان بوومەتەوە بەڵام تازە کار لە کار ترازاوە بەو کەسەیشم وت کە خۆشەویستت هەیە خیانەتی لێ کردووی قەیچێکا یانی بانگت کردایە بە دوو قسە وات لێ بکردایە کە خۆی خەجاڵەت بوایە نەک تۆ دانیشی کۆتایی بە ژیانی کەسێک بێنی لەسەر ئەوە بۆیە بێ ئێمە پێش ئەوەی کارەکەکەین بیری لێ بکەینەوە پلانمان هەبێ بۆ کێشەکان ئەگەر ئێمە هەر یەکێکمان لە خێزانەکان خێزان نییە کێشەی تیا نەبێ هەر یەکەمان پێش ئەوەی بیر لە کوشتنی کەسێ بکەینەوە دانیشین بۆ چارەسەری کێشەکە ڕەنگە ئەگەر من نەتوانم وەکو خۆم دەروونم نائارامە لەبەرئەوەی هاوسەرم یان کەسێکی تر خیانەتی لێکردووی با لە ڕێی هاوڕێیەکمەوە بێ، با لە ڕێی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنییەوە بێ، با لە ڕێی کەسێکی دڵسۆزی خۆمەوە بێ، ئێمە مشاوەرە بکەین، ئەوەمان نییە یەکسەر بە تاکلایەنانە قەرارەیەین و ئەو کارە غەڵەتایەین، بۆیە ئەگەر ئێمە هەمیشە دەنگی زۆرینە باشترە، دوو ڕەئ لە ڕەئێ باشترە، چوار لە سێ باشترە، لە دوو باشترە، بۆیە ئەگەر من پرسیار بکەم بڵێم بۆنموونە هاوسەرەکەم وای کرد ئەمەی کرد، بە بیرما هاتووە بیکوژم، ڕەنگە هاوڕێکەم مەجا ئەوە نا نابێت ستۆپ نابێ ئەمە کۆتایی بەو کەسە بێنی ئەمە جۆرێکی ترە لە بۆیە مشاوەرە زۆر باشە لەو کاتی دڵتەنگی کە فشاری دەروونیت بۆ هاتووە بیر لەوە مەکەرەوە یەکسەر کۆتایی بە کەسێک بێنی هەر کەسێکە لە کەسی خێزانەکەت بۆیە بێت دانیشیت و کێشەکە تا بگەیت بگەیتە چارەسەرێکی باش هەرگیز بیر لەوە نەکەیتەوە کە کۆتایی بە کەسێک بێنی. ڕێکخراوەکانی ژنان و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی هەستەکەم نا خەباتیان بە نادیدە ناگرم و زۆر زۆر من خۆم چوومەتە ئەوێ یەکێک لەوانە ڕێکخراوی ئاسوودە بووە هەتا جلی ژێرەوەی بۆ هێناون کۆمەڵێ شت کە لەوێ ڕەنگە لە ڕوویان نەهاتبێت سەردانیان کردوون کۆمەڵی ڕێکخراوی تر هەندێک لە ڕێکخراوەکان بینیومە CDO ڕێکخراوی ئاسوودە خۆم بە بینیومە لە ڕێکخراوەکان لێ کۆمەڵی ڕێکخراوی تر هەیە ڕەنگە بیری لەوە کردبێتەوە من ڕێکخراوم بینیوە لە ناو خۆیانە پارەیان کۆ کردوتەوە یاویانە بە شت بۆی بیبن بۆ زیندانەکان بۆیە ڕێکخراوەکان ئێستا لە وەزعێکی باشان ئەتوان نەک گرنگی بە زیندانەکان، سەردانی ئەو شوێنانە ئەکەن، بۆنموونە خەڵوەتگەی پیری، سۆزی دەروونی، کۆمەڵێ ژنی تیایە سۆزی دەروونی سەردانمان کردوون، بەڕاستی ئەوانە زۆر زۆر بەڕاستی کە ئەچیتە ئەوێ یەیتە دەرەوە بێ هەناسەیەکی قووڵ هەڵکێشی کە ئەڵێی خوایە شوکر کە من عەقڵێکی باشت داوە پێم و یان ڕەنگە ئەو ژنانە خۆ عەقڵییەن لە پێشا وانەبووبن هۆکارێک، خەمێک، کێشەیەک وای لێکردوون دەروونی تێگاون. بۆیە دەستخۆشیم هەیە بۆ ڕێکخراوەکانی ژنان و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی کە بەتەنگ ژنانەوەن، ئێستایش بەردەوام کار لەسەرەوەکەن لەسەر بەدەستهێنانی ئەو کۆمەڵە ماددەیەی کە هەتا ئێستا بەدەست نەهاتووە، کار لەسەر ئەوە ئەکرێ ئەو مادانەی کە ئێستا لە یاسایە بە موعەلەقی ماوەتەوە کاری لەسەر ئەکرێ بۆ ئەوەی بۆ نمونە یاسای 59 ژنان کە ئیستەش لێرە و لەوێ ژنان ئەکوژرێن زۆر بە جدی کاری لەسەر ئەکرێ ڕۆژانە ئیبینم خۆشم بەشدارم لە سیمینارەکانە کە کار لەسەرەوە ئەکرێ مادەی 59 زیاتر جەختی لەسەر بکرێتەوە زیاتر کاری لێ بکرێ بۆی ژنان لێرە و لەوێ هەمیشە خەڵتانی خوێن نەکرێن و کۆتایی بە ژیانیان نەهێنرێ.